پیلانێکی دیکەی تەعریب لە کەرکووک، باڵی جووتیارانی کورد و یەکێتی نیشتیمانی کوردستان پووچەڵ کرایەوە. گوندی گابەڵەکە لە ناحیەی سەرگەڕانی قەزای دووبز، جارێکی دیکە هاوردەکان هەوڵیاندا زەوی و زاری جووتیارانی کورد داگیر بکەنەوە. تا ئێستا لە خوا بەزیاد بێ بە جوود و توانای خەڵکە خۆڕاگرەکەمان و دەسەڵاتدارانی خۆمان لەگەڵ ئەندامی پەرلەمانەکان نەیانتوانیوە یەک مەتر زەوی لە خاکەکەمان داگیر بکەن و لە سنوورەکەشمان تا ئێستا، بەڵام ئەوها بڕوات خەڵک بێتاقەت بێ لەسەر و شتێکمان بۆ نەکەن ئیشەکانمان بەرەو شتێکی عەقارێکی خراپ ئەڕوا. ساتێکی زۆر هەستیار و هین بوو، نیشانی دا کە ئەمە خەڵکی سنوورەکە تەواو یەکگرتوون. هەموو دانیشتین لە پێش هەمەڕ و سارەی جەیشی عێراقی، بڕیارماندا ملمان لێنێن بەس نەگەنە خاکەکانمان. ئیتر ئەوانیش ملیان دا و گەڕانەوە. ڕێگری یەکەم سینگی یەکگرتوویی خەڵکەکەی بوو لێرە کە توانیان ڕێگری یەکەم بن و بە هیچ جۆرێکێ گوتمان ئامادە نینە ڕێگەتان بدەین بچنە سەر زەویەکان و دووبارە داگیرمان بکەنەوە. سوپاسی هەموویان دەکەین، ئەوان لە محاولەدا بوون، بەڵام لە هێز و لایەنە سیاسیەکانیش بەڕاستی هەوڵێکی جدیان دا. یەکێتی وەک هەمیشە لەسەر هێڵ بوو بۆ چارەسەری کێشەکە، ئەو هەوڵەی یەکێتی و قارەمانێتی جوتیارانی کورد شکستی بە پیلانەکەی تەعریب هێنا. هەنگاوی یەکەم، ئێمە دایرەی زراعەمان ئاگادار کردەوە کە ئەم کارە دژ بە قەراری پەرلەمانی عێراقە و مەسئولیەتەکەی لە ئەستۆی ئەوانە بێت. خۆشبەختانە ئەوان زوو لەوە تێگەشتن و ئەو فەرمانبەر و تیمی بەناو مەساح کە دەرچوون بۆ ئەوەی بۆ سەر ئەو زەویە بچن یان ڕەسمی حدودی ئەو زەویانە دیاری بکەن لەوە تێگەشتن و کشانەوە و هەروەها هێزە عەسکەریەکە بەداخەوە دیارە پێمان وابوو ئێمە ئەوەی کە بەلای ئێمەوە گەیشت کە نەوعێک تەحەیوز و نەوعێک لایەنگری لایەنی با بڵێی تەعریبکراویان کردبوو. ئێمە لەگەڵ قیادەی عەمەلیاتی کەرکووک، لەگەڵ فەرماندەی قیادەی عەمەلیاتی کەرکووک لە ڕێی پەیوەندییەکانی خۆمانەوە قسەمان کرد و ئەوانشمان ئاگادار کردەوە کە ئەو ئیجرائەتە یان ئەو تەسەروفە دژ بە قەراری پەرلەمانی عێراقە کە گەورەترین سوڵتەی تەشریعییە و سوڵتەی دەسەڵاتە لە عێراقایە. لە نێوان ڕەوایەتی مافی جووتیارانی کورد و مەرامی عەرەبە هاوردەکان بۆ گەڕانەوە، داوا دەکرێت سەرکردایەتی کورد لە ئاست دەستێوەردانی سوپا و دادگاکان و لایەنگری هێزە عێراقیەکان بۆ تەعریب هەڵوێستێکی ڕوونتری هەبێت. عومەر غەریب، کوردسات نیوز، گوندی گابەڵەک.